سڵاوتان لێبێت ئایزان و خۆشەویستان لە ئەڵقەیەکی دیکەی سپەیکاست. سپەیکاستی ئەم جارەمان تایبەت کردوە بە زیرەکی دەستکرد. زیرەکی دەستکرد چیە و چۆن دەتوانێ یارمەتیدەری مرۆڤایەتی بێت؟ تا چ ڕادەیەک کاریگەری کردۆتە سەر مرۆڤایەتی و جیهان؟ باشە لە داهاتوودا زیرەکی دەستکرد دەتوانێت بێتە مەترسی بۆ سەر مرۆڤایەتی بەتایبەتی لە بواری لەدەستدانی کاردا؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری کاک سەربەست نەجمەدین ماکرۆ شارەزای تەکنەلۆژیا. کاک سەربەست یاخوا بەخێر بێیت. زۆر زۆر سپاس. سەلامەت بی. تەندروستی چۆنە باشیت؟ الحمدللە. یاخوا باش بی ان شاء اللە. سپاس. کاک سەربەست با سەرەتا لەوە دەست پێ بکەین پێمان بڵێیت زیرەکی دەستکرد چییە؟ چۆنی ئەناسێنیت؟ سڵاوتان لێبێت زۆر سپاس. بێگومان زیرەکی دەستکرد ئەتوانین وەکو ئینسانێکی زیرەک یا مرۆڤێکی زیرەک وێنەی بکەین. مرۆڤێکی زیرەک توانای هەیە بیر بکاتەوە، توانای هەیە بڕیار بە کۆمەڵێک شتێکە لە توانایدا ئەنجامی بە ئەمە پێڵین مرۆڤێکی زیرەک. ئەم زیرەکی دەستکردە دێ لاسای ئەم مرۆڤە زیرەکە ئەکاتەوە، چونکە توانای هەیە بیر بکاتەوە، ئێمە پرسیارێکی لێ ئەکەین بیرەکاتەوە کە باشترین وەڵاممان باتێ. هەروەها ئەتوانین ڕاوێژی پێ بکەین، پرسیاری لێ بکەین، توانای ئەوەشی هەیە کە بڕیار بدا. خاڵێکی تر کە هەیە زۆر زۆر گرنگە زیرەکی دەستکرد کە لە توانای هەیە فێر بێت. واتە چۆن هەموو ئینسانێک بە تایبەت زەلامە زیرەکان، ئینسان زیرەکان توانای ئەوان هەیە کە توانای فێربوونیان زیاترە لە ئینسانێکی تر. ئەم AI یانەش، ئەم زیرەکی دەستکردانەش توانای ئەوەیان هەیە بەردەوام فێر بن، تینووی ئەو فێربوون و ئەو داتایەن کە بەکارهێنەر تۆماریەکەن لەسەریان. باشە کاک سەربەست زیرەکی دەستکرد هاوتای ژیری مرۆڤە یا توانێت ببێتە جێگرەوەی ژیری مرۆڤ؟ من ئەڵێم لاسایی ئەکاتەوە. لاسایی کردنەوەیە؟ نا ئەتوانین بڵێین هاوتا، نا ئەتوانین بەدیلێکی تری بۆ بڵێین. ئێمە ئەڵێین لاسایی ئەکاتەوە. جاری وایە لاساییەکە ڕەنگە لە مرۆڤەکە جوانتری بکاتەوە، جاری واش هەیە نەتیجەکەی ڕەنگە لاساییکردنەکە ئێمە بەدڵمان نەبێ خراپ بێ. کەواتە ئێمە وا وێنایەکەین، وا ئەتوانین بە خەڵکی بڵێین کە لاسای مرۆڤێکی زیرەک ئەکاتەوە. لاسای مرۆڤێکی زیرەک ئەکاتەوە. باشە کاک سەربەست هەردەمێکە قسەیەک هەیە ئەڵێن لە داهاتووە، لە داهاتوویەکی دوورە زیرەکی دەستکرد بە شێوازێک پەرە ئەسەنێت بە تایبەتی ڕۆبۆتەکان کە لە مرۆڤەکان یاخیە بن. شتی وا ڕێی تێ ئەچێت؟ ئەوەی کە تا ئێستا هەیە لە سەر زیرەکی دەستکرد شتی زۆر جوان هەیە، شتی زۆر نایاب هەیە، کاری زۆر باش و کاری زۆر نایاب کراوە. یانی تەسەور کە زۆربەی بوارەکانی ژیانی هەموومانی داگیر کردووە زیرەکی دەستکرد. ئیتر چ بە لایەنی باشە بێ چ بە لایەنی خراپە بێ، من دڵنیام ئەوەی کە مەبەستی بێت و ئەوەی کە بیەوێ ئیسفادەی لێ بکا بۆ لایەنە باشەکەی بەکاری هێنێ. ئەوەی کە تا ئێستا هەیە بووە بە خزمەتگوزارێکی زۆر زۆر باش، بۆتە خزمەتگوزارێکی نایاب کە کاری ئێمە یاسان کردووە. بۆ داهاتووش من تەسەور یانی بڕوا ناکەم کەسمان تەسەوری ئەوە بکەین کە چی دروستە بێ، چی لەسەر زیرەکی دەستکردێتە ناو وەزعەکەوە، یەتە ناو ساحەکەوە. چونکە هەفتەیە لەمەوبەر ئێمە بیرکردنەوەیەکی ترمان هەبوو بۆ زیرەکی دەستکرد، بەڵام دوای تێپەڕبوونی هەفتەیە سێرەکی چەند مۆدێلێکی زیرەکی دەستکرد هاتوونەتە ناو ساحەکەوە کە ئێمە تەسەورمان نەکردووە. یان ئەو کۆمپانیانەی کە لەم بوارانەیە ئیشەکەن و زیرەکی دەستکرد بەرهەمێنن و مۆدێلەکانی پەرەپێیەن، خۆشیان ڕەنگە هەنگاو بە هەنگاو یان ڕۆژ بە ڕۆژ تەوەقوعی ئەو شتانەیان کردبێت. بۆیە وەکو ئەوەی کە ئایا ئالەتێک دروست بێ یا ڕۆبۆتێک دروست بێ کە لە مرۆڤ هەڵگەڕێتەوە، من وای نابینم و تا ئێستاش هیچ شتێک لەسەر ئاستی جیهان یان هەواڵێک، بابەتێک، شتێکی وا ڕووی نەیاوە کە ڕۆبۆتێک، ئالەتێک، ئامێرێک کە مرۆڤ دیزاینی کردووە یا مرۆڤ لەسەر ئەساسی زیرەکی دەستکرد دروستی کردووە هەڵگەڕابێتەوە و لە دژی ئەو جەنگابێت. ئەکرێ خەلەلێکی هەبێ میکانیکییان یان پرۆگرامیان کە بەرمەجە کراوە، خەلەلێکی هەبێ بە جۆرێک بە پێچەوانەی تۆ ئیشەکە بکا، فەرمانەکە جێبەجێ بکا، ئەمە ئاساییە لە چوارچێوەی هەموو ئیشێکە. بەڵام وەکو ئەوەی کە ڕووبەڕووت بێتەوە و ئیتر پێویستی بە هیچ ئیعازێک نەمێنێ و خۆی بڕوا بە چۆن ئەڵێی بە شوێن ماڵ و حاڵی خۆیا، نا تا ئێستا شتێکی وا نەبووە و بڕواش ناکەم. تەوەقوعاتی ئەوەش تۆزێ قورسە. ڕاستە. لە فلیمەکانە هەیە. ڕاستە. ئەوەمان فیلم و بینیوە. دۆکۆمێنتمان زۆر دیوە. لە فلیمەکانی هۆڵیوود و بۆڵیوود و ئیتر و ئیلی ئاخیری. بەڵام وەکو ئەوەی کە تەوەقوعی کەین ئیتر لە ژیانی هەموومانە ئەوە ڕووبا 10 ساڵی تر 50 ساڵی تر 100 ساڵی تر ئەوە بە دووری ئەزانم. ڕاستە. باشە کاک سەربەست زیرەکی دەستکرد بۆتە مەترسی لەسەر چ پیشەیەک؟ ئێمە پێش ئەوەی کە وەکو مەترسی بیناسێنین باشە. با وەکو سوودێک بیناسێنین بە خەڵک زیرەکی دەستکرد، چونکە ئەوەی کە خودی خۆم تەجروبەم کردووە، تاقیم کردوێتەوە، بەکارم هێناوە لە کارەکانمدا، لە ئیشەکانمدا، لە ئیشی بەدەر لە ژیانی خۆم یا ئیلتیزاماتی خۆم، بەڕاستی سوودێکی زۆر زۆر گەورەم لێ بینیوە. ئەتوان بڵێم زۆر کاتی گەڕانەوەتەوە. ئەگەر ئیشێک جاران من بە 30 دقە بمکردایە، بە 40 دقە بمکردایە، بە 45 دقە بمکردایە،. ئێستا ئەتوانم لە ماوەی کەمتر لە پێنج دەقەیا ئەو ئیشە بکەم. ئەمە ئەنی تۆ سەیرێکی شتێک ئالەتێ مۆدێلێک زیرەکی دەستکردێک هاتوو ئەمەت بۆوەکە بەڕاستی ئەمە جێگەی خۆشحاڵی و هانی خەڵکیش بین ئیسفادەی لێ بکە. بەڵام وەکو لایەنی ئەوەی کە تا چەنە زەرەر بووە کە کۆمەڵێک ئیش هەیە بیخاتە مەترسیە و زیرەکی دەستکرد جێگەی بگرێتەوە بمانەوێ نەمانەوێت هەر شتێک کە یەتە بازاڕەکەوە دوو لایەنەیە یانی هەم سوودی هەیە هەم زەرەریشی هەیە بەڵام کە شتێک سوودەکەی زۆر زۆر زیاتر بوو و بەدەست خۆشمان بوو کە چۆن بەکاری بێنین و تەعامولی لەگەڵا بکەین کەواتە ئەبێ کەمترین زەرەری لەبەرچاو بگیرێت بە نمونە زیرەکی دەستکرد ئەکرێ بۆ هەنێ ئیش ببنە مەترسی بۆ هەنێک ئیشی دیاریکرا یەکێک لەو ئیشانی کە هەیە بابەتی call center ە بۆ نمونە تۆ کۆمپانیاکان یانەوانی کە ئیشی کڕین و فڕۆشتنەکەن عادەتەن customer یان یا کڕیاریان هەیە کە بەردەوام کێشیان هەیە پەیوەندیان پێواکرێت بە سنتەرەکانیانەوە بۆ چارەسەرکردنی کێشەکان لەبەرەوەی ئەم کێشانە زۆر دووبارە بێتەوە ئەم کۆمپانیانە ناکرێت تۆ زەلامێکت داناوە ڕەنگە لە ڕۆژەکە ئەگەر 100 تەلەفۆنی بۆ بێت بۆ بابەتی چارەسەرکردنی کێشەکە ڕەنگە هەفتای دووبارە بێ هەشتای دووبارە بێ شەستی دووبارە بێ ڕۆژ تا ڕۆژەکەوێت ئێ ئەم دێ ئەم شەریکەیە ئەم کەسە تا ڕادەیەکیشی پێی نامێنێ بۆ زیرەکیەک دەستکرد دێنێت سیستمێک گەێنێ لەسەر کۆمپیوتەرەکەی جێگیریەکە کە هەر کەسێک ئەم کێشەی هەبوو تەحویلی ئەم کۆمپیوتەرە بێت تەحویلی ئەم زیرەکی دەستکرد دەبێت وەڵامەکانی خطوە بە خطوە پێ باتۆ لەسەر ئەساسەوەی کە بەرمەجە کرا کەواتە ئەمە یەکێکە لەو ئیشانەی کە ئەکرێ بڵێن ڕووبەڕووی مەترسیە بێتەوە یان ئەوانی کە ئێستا زۆر هەیە لە وڵاتانی دەرەوە بە تایبەت لە سین و کۆریا و هەنێ وڵاتی تر ئێستا ئەیبینین بە چای خۆمان ڕیستۆرانتەکان بەشێکی بوون بە ڕۆبۆت بەرمەجە کراون خواردن هێنەوە بن بۆ لەبەر ئیشەکە دووبارەیە ینی شتێکی تازەی پێ ناڵێ سینێکی پێ خواردنەکەی سەرەخی ئیعازێکێتێ بۆ مێزی فلان مێزی ژمارە ئەوەنە ئەمانە کەواتە پێشتر ئەگەر کەسێک ئەمیشەی کردبێ خواردنەکەی گواستبێتەوە ئێستا سیستمێک جێگەی گرتوێتەوە ئەم ئیشانە قابیلی ئەوە بوون کە زیرەکی دەستکرد شوێنی بگرێتەوە بەڵام کۆمەڵی ئیشی ترمان هەیە لە کۆتایی پێویستی بە فلتەری ئینسانە چونکە لە بابەتی تەندروستیەکان و پزیشکیەکان لە کۆتاییەتەوە بێ ڕقابەیەگە بێ کەسێکە بێ چونکە پەیوەستە بە ژیان و مردنی ئەو کەسانەوە بەڕاستی ئەمە وەکو لە لایەنی پزیشکیەوە کۆمەڵە لایەنی تریشمان هەیە کە زۆر تەکنیکی و زۆر وردە ناکرێت زیرەکی دەستکرد ئەتوانین بڵێن یارمەتی دەیە کارەکەت بۆ ئاسانەکە لەبری تۆ تیمێکت لەگەڵا بێ بڵێ فلان کەس تۆ بەرپرسی فلان شتی فلان کەس تۆ بەرپرسی فلان شتی ئەتوانی لە ڕێگەی زیرەکی دەستکردەوە نیوەی بکەیت نیوەکەی تری ئەهێڵیتەوە بۆ خۆت کەواتە کارئاسانیمان بۆکە و بە دڵنیایەوە بەشێکیش لەو ئیشانی کە زۆر دووبارەن ئەکەوێتە مەترسیەوە لە ڕێگەی AI ەوە. باشە کاک سەروەت چ کاریگەریەکی لەسەر کۆمەڵگا هەیە بە تایبەت کۆمەڵگای خۆمان؟ وەکو ئەو هەموو شتانەی کە سەرەتا ئێمە پێی ئاشنا بووین لە کۆمەڵگەی کوردیا ینی ئاسانترین نمونە یا سادەترین نمونە مۆبایلەکەی دەستمانە کە سەرەتا هاتە ناومانەوە ئەکرێت بەشێک زۆرینەمان هۆشیاری ئەومان نەبوو کە چۆن بەکاری بێنین بەشێکی تریشی ئیسفادەیان لێ کرد و ئەوەی کە پێویست بوو ئەوەی کە ئیشی خۆیان پێ و پێ دەبرە کرد بە زیاشەوە بەڵام بەداخەوە هەروەکو چۆن ئینتەرنێت سەرەتا هاتە ناومانەوە بڵاو بۆوە بەشێکی چۆن بەکاریانە زیرەکی دەستکردی ژەچێتە پاڵی ئەم شتانی تر بەداخەوە ئەوەی کە ئێستا هەیە ئێمە لە کۆمەڵی کۆمەڵگەی کوردیە ئەیبینین ئەتوانم بڵێم بەشێکی زۆری هەمیشە ئەیکەین بە دوو بەشۆڵین بەڵام بەشە زۆرەکەی یان ئەوەی کە ئەڵێن پشکی شێر بەر ئەوە کەوتووە کە بەداخەوە بۆ تەشهیرکردن و خراپ بەکارهێنان لەلایەن کۆمەڵێک کەسەوە بەکارهێنرێ ئیتر ئامانجی ئەمانە چییە ئایا ناشرینترین ناشرینترکردنی کەسەکانە یان ئەوانەیە کە ڕقیان لێیەتی یان ئەیانەوێ ئەم تەکنەلۆژیا بە خەڵک پیشان بن کە جێگەی مەترسیە بەڕاستی بەداخەوە توانم بڵێم ئێستا ئەوەی کە ئەیبینین و بڵاوە بێتەوە لایەنی خراپەکەی زۆرترە ئەوانیشی کە ئیسفادەی لێکەن و بۆ لایەنی باشە بەکاریێنن کەمتر خۆیان دەرخستووە چۆنەڵی وەکو بزنسێک بۆ خۆیان دایان ناوە نانێ بکەوێتە مەترسیەوە لەبەرەوە بۆیە ئەو وا بەو زەقیە دەرەکەوێت کە ئەو هەموو شتە ناشرینی لەسەر بڵاوکرێتەوە لە تیکتۆک بێ لە فەیسبوک بێ لە ئینستاگرام بێ. یانی کۆمەڵگای خۆمان زیاتر بە بابە خراپەکەیە بەکاری ئەهێنن. ئەگەر شتەکە بچووکتر کەینەوە ئەڵێین کۆمەڵێک کەس چونکە هێشتا زیرەکی دەستکرد ڕێژەیەکی زۆری خەڵک ئاشنا نەبووە پێی کەسی زۆر باشمانەیە چینی زۆر باشمانەیە کە فێری زیرەکی دەستکرد بوون بۆ ئیشی خۆیان بەکاریێنن ئەمە تەواو واقعە بەڵام ئەو بەشەی کە خۆیان دەرەخەن و نمایشی زیرەکی دەستکرد دەکەن ئەو بەداخەوە ئەو دیوە ناشرینەیەتی کە کردویانە بە مەترسی لای خەڵک خەڵکی پێ ترسیان. ڕاستە باشە کاک سەربەست کاتێک کە کەسێک یان بەرەمهێنەری. ChatGPT بێت یاخود AI بێت، کاتێک کە زانیاریەک ئەیا بەم زیرەکی دەستکردە بە هەڵە زانیارەکەی پێ ئەیا. زیرەکی دەستکردیش بە هەمان شێوە بە هەڵە زانیارەکە ئەیاتەوە بە بەکارهێنەر یا خۆی ئەتوانێت ئەو زانیاریە ڕاست کاتەوە، پشتڕاستی بکاتەوە. ئێمە وتمان زیرەکی دەستکرد لەبەرئەوەی توانای فێربوونی هەیە، باش. ئەکرێ ئەو داتایەی کە تیایەتی، چونکە ئێمە بیرمان نەچێ زیرەکی دەستکرد لەسەر ئەساسی داتا ئەتوانم بڵێم هەیانە بە ملیۆنەها داتای تیایە. چونکە خواردنی چۆن ئینسان خواردنەکەی پێویستی بە ئاو و خواردنە بۆ ئەوەی کە وزەیەکی هەبێ و تاقەیەکی هەبێ و ڕۆژانە بەردەوام بێ پێویستمان بە خواردن و ئاوە بە تایبەت زیرەکی دەستکردی پێویستی بە داتایە یعنی ئەگەر داتای نەبێت لە مەوقیفێکە یعنی لە مەرحەلەیەکە وەستێت ناتوانێت پەرە بەخۆی بە تۆش وەکو بەکارهێنەر بەجێی هێڵی کە زانیت معلوماتی تازەی پێ نییە. کەواتە هەموو ئەم AI انەی کە هەیە هەموو ئەو مۆدێلانەی کە هەیە هەموو ئەو chatbot انەی کە هەیە پێویستیان بە داتایە تر داتای من بێ تۆ بێ فڵان کەس بێ هاوڕێکەمان بێ کاتێک ئەکەوینە مناقەشە لەگەڵی ئەو ئیسفادە لە داتاکەی ئێمە ئەکا لە پشتەوە یعنی بۆ نمونە من پرسیارێکی لێکەم بۆ نمونە نەخۆشیەک تووشی نەخۆشیەک بووین ئەڵێین قوڕگێشەیەک مێ سەرێشەیەک مەیە چۆن چارەسەری بکەم کۆمەڵە ڕێنمایی خۆم پێیە کاتێ من ئەکەومە مناقەشە من حلی تری پێڵم بەدیلی تری پێڵم ئەو دی ئەم ئەم قسانەی منیش وەرەگرێت دووبارە خۆی لەسەر ڕاهێنێ و خۆی فێرەکا لەسەر کەواتە ئەم ئەم AI انە کاتێکیش لەلایەن کۆمپانیای دروستکەرەکەیانەوە یا بەرهەمێنەرەکەیانەوە دروست کراون قابلی ئەوەن هەڵەیان تیا بێت یعنی زۆر زۆر ئاسایی ئەمەوە نییە بڵێن هیچ زیرەکی دەستکردێ بە کەم و کورتی نییە نا کەم و کورتیشیان زۆرە بە تایبەت ئەو version ی پێنجی ChatGPT کە بڵاو بۆوە سەرەتا زۆر زۆر بە نایابی دەرکەوت بەڵام لە ڕووی پرسیارە بیرکارییەکانەوە کاتێک کە تەجرەبە کرا لەلایەن ئەو کەسانی کە ئیشی بیرکاری و ماتماتیکیان پێی هەبوو سەیریان کرد کە هەنێ پرسیاریان پێیە بە غەڵەتی نەتیجەی ئێ بەڵام version ی پێنجەکە زۆر لە چوارەکەش بەهێزتر بوو لە کۆمەڵە بوار کەواتە ئەمانە قابلی هەڵەن بەڵام ئەتوانی ڕاهێنانی پێ بکەیت یانی بۆی ڕاستکەیتەوە بڵێ ئەو پرسیاری کە تۆ بۆ من کردومە تۆ نەتیجە داومەتێ بە پێی فلان و فلان هەڵەیە خۆت ڕاستکەرەوە زۆر زۆر ئاساییە یەکسەر وەڵامەکەی تۆ وەرەگرێت دووبارە review ی خۆی کاتەوە وەڵامە ڕاستەکە تیاتەوە من خۆم ئەوم بەسەر هاتووە لە یەکێک لای AI ەکان کە ڤیدیۆیەکم دروستە کرد بە زمانی کوردی وەکو ڕیکلامێک بۆ شوێنێک ینی ناوی کۆمپانیاکە زۆر پێویستم بەوە بوو کە ناوی کۆمپانیەکە بە بە جوانی بڵێەوە AI ە ینی کابرا لەبەر خاتری ناوی کۆمپانیاکە ئەو ڕیکلامە دروستەکە کە لە کۆتایە دەرەکەن ینی هەرچەند ئەمایە ناوەکەی بە عەکسەوە ئاوت دەی ئاوا ئاوا بەڵام هاتم دوایی وتم با من بێم ڕێنمایی کەم ینی فێری کەم ئێماڵین توانای فێربوونی هەیە بابزانانی وایە بیرفعل ینی بەجارێک هەر نەتیجەی خراپیامێ دوان خراپیامێ سیان خراپیامێ بەڵام گەشتمە چوار ڤیدۆ پێنج ڤیدۆ کە ئەموت کایە ئەمە ڕاستکەرەوە بەم جۆرە مەیڵێ لە زمانی کوردیا ئەم پیتە بەم جۆرە خوێندرێتەوە بەڵام وەری گرت یانی لە چوارەم ڤیدۆ لە پێنجەم ڤیدۆیە کە من پێم دروست کرد و بەرهەم مێنا سەرم کرد وشەکە وەکو خۆی ئیڵێ کەواتە یەکسەر نەتیجە یا مێڵە من توانم هەیە کە فێر بم بە بەڵگە و ئەوەشی سەلمە کەواتە ئەمە AI انە شتێک نییە بڵێن قاڵبێکی کۆنکرێتیە ئیتر ئەوەی کە پێشکەشمانەکرێ ناتوانین بە هیچ جۆرە گۆڕانکاری تیاکرێن نا ئەتوانم بڵێم پێشەش مانگێ لەمەوبەر لە ڕووی ژێرخانی کوردیەوە AI زۆر وێران بوو لە بیرتان بێ ساڵ و نیوێک ساڵ و نیوێک دو ساڵ لەمە بەر هەڵمەتێک کرا بۆ ئاڵای کوردستان و ئیمۆجی کوردستان شتێکی لە بابەتە بوو ئەمە تا ڕادەیەک ژێرخانی داتای کوردی خراپ کرد بۆی ئاڵای تاجاکستان ومانەوە چکە کاتێک کە داوامان لای AI کرد شتێکی کوردانەمان بۆ دروستکە مۆرکی کوردی پێوە بێ کللتوری تاجاکستانی بۆ ئێران پاکستانی بۆ ئێران تورکمانستانی بۆ هێنا بۆ لەبەرەوەی داتاکان تێکەڵاو ببوو بە جۆرێک تێکەڵاو ببوو کە AI ەکە نێزانی ئەمە هەمووی ستانێکی پێوە ئەمە تورکمانستان ئەمە کوردستان ئەمە پاکستانە تاجاکستانە بەڵام ئەم پێشەش مانگە کە خەڵک ئیشی لەسەر کرد داتای خەڵکی وەرگرت معلوماتی خەڵکی وەرگرت توانم بە ڕێژەیەکی زۆر باش ژێرخانی کورد چوە پێشەوە لە هەنێ بابەتی تاجاکستان و ئەمانە دوورکەوتینەوە فڕەیە مۆرکێکی کوردانی وەرگتووە ئێستا توانم بڵێم تقریبان خراپ نییە بۆ کورد بۆ کورد و زمانی کوردیش. زۆر باشە باشە کاک سەربەست باسی تەندروستیت کرد ئەتواندرێت بۆ بابەتە تەندروستیەکان پشت بە AI ببەسترێت یا زیرەکی دەستکرد؟ باشە ئەوەی کە هەیە کۆمەڵی AI مان هەیە کە کۆمپانیاکە دروستیان کردووە ئەم پرسیارانەیان تێکردووە یان ڕێنمایی تەندروستیان تێکردووە ڕێنمایی پزیشکیان تێکردووە مادەم ئەوان بەرهەمیان هێناوە خستویانەتە زیرەکی دەستکردەکانەوە بێگومان ستافێکی خۆیان هەبوو یا تیمێکی تایبەتی خۆیان هەبووە کە لەگەڵیانە هاوکار بوون ئیتر تیمەکە بە دڵنیایە تیمی پزیشکیان لەگەڵ بووە تیمی ئەویان لەگەڵ بووە کە تایبەت بن بەوەی کە. چۆن کەسێک تووشی نەخۆشە بێت بتوانن دەرونیان ڕایگرن بۆی ئەی ئایا نەکەوێتە مەترسیەوە. بۆیە من هەمیشە ئەم قسەیە ئەکەم کە لەگەڵ چەند پزیشکێکیشە کە کەوتونیتە مناقەشە باسی ئەم بابەتەمان کردووە، ئەوان ئەڵێن ناکرێت تۆ ڕۆحی ئینسان ببەستیتەوە بە ئالەتێک یا بە زیرەکی دەستکردێک. بەڵام وەڵامی من ئەوەیە ئەڵێم قسەکە تەواوە کە شتێک پەیوەندی بە ڕۆح و ژیان و مردنی کەسێکەوە بوو هیچ شتێک لەمە گەورەتر نییە بەڕاستی. بەڵام ئەکرێ وەکو لە چوارچێوەی خزمەتگوزاری شتەکانی تر بەکاری بێنی. بۆ نمونە کۆمپانیایەکی گەورەی وەکو گوگڵ هاتووە مۆدێلێکی زیرەکی دەستکرد دروست کردو تایبەت بە تەندروستیان هیچ ڕەبتی بە بابەتی ترەوە نییە ناوی MedGemma یە کە خاص لەسەر بابەتی تەندروستی ئیشەکە تۆ فەحسێکت کردووە فەحسێکی شەکرەیە یان ئەشعەیەکت گرتووە شکاویەکی تیا یا ناڕێکێکی تیا ئەکرد بێت و بی بەم MedGemma یە زۆر زۆر بە جوانی بۆت شیەکاتەوە یانی بەڵام لە کۆتاییشا ئاتێبینیەکت پێ ئەڵێ ئەڵێ تکایە ئەمەی من بە ڕێژەی 100% وەرمەگرە دواجار تۆ پێویستت بەوەیە کە سەردانی پزیشکێکی ڕاوێژ بکەیت ینی ڕاوێژی پێ بکەیت تا دڵنیا بیتەوە لەوەی کە ئەو وەڵامی من پێم بیداتەوە یان ئەوەیە یان نا کەواتە ئێمە لە چوارچێوەی ئەو دەقەیە تەعامول لەگەڵ AI یەکەین لە بابەتی تەندروستی و پزیشکیە ئەڵێن تا ئەو مەرحەلەی کە من بمەوێ ئیسفادەی لێ یەکەم بەڵام کە گەیشتە ئەوەی کە من قەرار بم ئایا ئەم نەخۆشیم تایە یان ئەم کێشەیەم تایە پێویستە کە تۆ هانابەری بۆ دکتۆرێکی پسپۆر لەو بوارەیە چونکە هێشتا AI یەکان لە خۆشیان ڕانابینن و ئەو کۆمپانیانەشی کە دروستیان کردووە لێی ڕانابینن بڵێ 100% وەڵامەکەی ئێمە وەرگرە و پێویستت بە هیچ شوێنێکی تر نییە و دڵنیام شتی واش ناکەن لە حاڵەتێکا ئەگەر گەیشتە ئەو ئاستە لەبەرئەوەی گوتمان مردن و ژیانەکە تۆزێ قورسە لەوەی وەرگرن. باشە کاک سەربەست زیرەکی دەستکرد نەبووەتە هۆکارێک بۆ زیادبوونی کێشە کۆمەڵایەتییەکان لەناو کۆمەڵگایە؟ وەکو هەموو ئەو تەکنەلۆژیانی تر کە هاتە ناومانەوە توانین بڵێین کە لە ئێستا هەم لە عێراق و تایبەتی لە هەرێمی کوردستان کێشەی دروست کردووە چۆن؟ ئێستا ئەوەی کە زۆر زۆر هەیە ڕۆژانە گوێم لێ بێ ڕۆژانە حاڵەتەکان یەتە بەرچاومان لەلایەن خەڵکەوەی بیسین یان ئەو کەیسانی کە دروستە بێت و پەیوەندیمان پێواکرێ بابەتی دروستکردنی ڤیدیۆی ساختەیە بەوەی زیرەکی دەستکردەوە بە تایبەت ئێمە ئەمە لە کۆمەلگایەکین بەڕاستی ئەگەر بمانەوێ نەمانەوێ پێمان خۆش بێت پێمان ناخۆش بێت بابەتی ڕەوشت بابەتی شخصیت بابەتی کەرامەت لە کۆمەلگەی مە زۆر زۆر گرنگە چ بۆ کوڕ بێ چ بۆ کچ بێ ئیتر حاڵەتەکای گۆرە بەڕاستی ئەمە بێجگە لە لایەنە قانونیەکەی کە شتێکی نایاساییە ئێستا لای خۆمان بەداخەوە بەشێکی بۆ جۆرە بەکارێندرێ چۆن بەکارێندرێ بۆ نمونە دەموچاوێک هی کوڕێکیان هێناوە دەموچاوێکیان هێناوە هی کچێکە ناویانە بە ئەنواع ڤیدۆی نەشیاوە کامە ڤیدۆی فلان کەسە وەرە تلیگرام سێری کە بڵاو یەکەم و ئەمە ڤیدۆی فلان کەسە وەرە سناپچات add م کە بۆتە نێرم ئەمانە هەمووی دروستکراون و دوو ئامانجیان هەیە ئامانج یەکەم ئەوەیە کە بڕە پارەیەکی دەستکەوێت بۆ منە هەڕەشە لەو کەساکاڵەوە بۆ friend بۆ هاوڕەکان تەنێرم لە فەیسبوک ئێستا لە ئینستاگرام بۆ هاوڕەکان تەنێرم ئامانجی یەکەمی ئەوەیە ئامانجی دووەمیشی ئەوەیە کە کۆمەڵی خەڵک لە چواردەوری خۆی کۆبکاتەوە خۆی بخاتە حاڵەتێکەوە کە من کەسێکی لەو جۆرەم لێم بترسن بەڕاستی جۆرێک لە نەخۆشی ئەمە ئەم کەسانە ئەیگرن ینی بەس متعە لەوە بینن چێژ لەوە بین کە مشکلە بۆ خەڵک دروستکەن ئەم بێزگە لەوەی کە چینێکیشمانەیە کە فلان کەس ڕقی لە فلان کەسە یان بەغیلی بە فلان کەسەبا لە گەشتۆتە ئاستێکی تر بەهۆی پۆستەکەیەوە بێ بەهۆی زیرەکیەکەیەوە بێت دێ ئەشکێنێت لە کەسایەتی ئەیە لە شخصیەتیە لە ڕەوشتی هەیە ئەنی ئەمە ئێستا زۆر زۆر باوە بەڕاستی ڕۆژانە پەیوەندیمان پێوە کرا ئەڵێ ئەکاونتێک دانراوە لە تیکتۆک بە ناوی فلان کەسی منەوە بەبێ ئەوەی ئەم کەسە هیچ ڕسمێکی بۆ ئەو کەسە ناردبێ ڤیدیۆیشی بۆ ناردبێ چوە تیکتۆکێکی بۆ داناوە پڕی کردووە لە ئەنواع ڕسم و ڤیدیۆ ئەمە کە دوایی سێریەکەین و بە دوایچین سێرەکەین هەمووی لە ڕێگەی زیرەکی دەستکردووە دروست کراوە. ئاسان ئەناسرێتەوە کاک سەربەست زیرەکی دەستکرد یان مەسەلەن ئەم ڤیدیۆیە زیرەکی دەستکردە یان ڕاستیە؟ بەڵێ بەڵێ فەرقی هەیە ئەتوانم بڵێم حەقیقەتەکە کوالێتیەکی زۆر باشتری هەیە دیمەنەکانی زۆر شازترن دیمەنەکانی هەنێ دیمەنی تایە کە زیرەکی دەستکرد ناتوانێت ئەو دیمەنانە دروست کاتەوە بەڕاستی بەڵام لە زیرەکی دەستکرد داعاتەنەوەی کە سێریەکەی بەتایبەت زۆرینەی ئەو زیرەکی دەستکردانەی کە هەیە بەشێکی ناڵم بەشێکی بە کولفەی زۆر بۆتەکە بەڵام بەشێکی ئەوی کە سعرەکەی مناسبە یان خۆڕاییە ئەگەر من ڕسمێکی خۆمی پێبم ڤیدیۆیەکی خۆمی پێبم بڵم بۆم دەستکاریکە بۆم edit کە بە ڕێژەی 100% هاوشێوی ڤیدیۆکەی خۆم پێ نایەتەوە واتە ئەم دەموچاوی کە من هەمە. ئەگەر بێم بە زیرەکی دەستکرد بڵێم بۆم دەستکاری وامە بکە، هەمان دەموچاوم پێ نایەتەوە، کۆمێک گۆڕانکاری تیا ئەکا، واتە کۆپی دەموچاوی خۆمم نایەتەوە. ئەم AI انەش وایە، بۆ منە کابرا ڕەسمی کەسێکی دەست کەوتووە، هاتووە دەستکاری کردووە، سێرەکی لەوەوە نزیکە، بەڵام بە ڕێژەی 100% ئەو نییە، بەڵام هاتووە ینی هەموو پرۆفایل و هەموو شتێکی ئەم کەسەی ئیترە چۆنە بێ پیا کردو و account ێکی بۆ جۆری دروست کردو. ئەمە یەکێکە لە کێشەکان بەڕاستی. کێشەیەکی ترمانەیە کە تەسەورەکەم ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونە، ئەویش بابەتی دەنگە، بڵاوبوونەوەی دەنگ. چونکە ئێستا AI مان هەیە کە کۆپی دەنگەکە. ئێستا من قسەت بۆکەم ئەتوانم لە یەکێک حەزی لەی بێ ئەتوانێت دەنگی من کۆپیکە بۆ text ێک کە خۆی ئەیەوێ یا دەنگی هەر کەسێکی تر. بەڕاستی ئەمە کارەساتە. وەکو خزمەتگوزاریەک هاتووە AI ەکان پێشکەشیەکەن لە هەنێ بابەتی خوێندنەوەی لە کاری میدیایە بە تایبەتی ئەو کەسە حازر نابێ ئەو بێژەرە حازر نابێ کێشەیەکی هەیە لە دەرەوەی شارە تۆ بابەتێکت هەیە ئەبێ بە دەنگی ئەم کەسە بڕوا لە بری ئەم کەسە بێنیتەوە ناو ستۆدیۆ ئەم ئیشەی پێ بکەی ئەتوانی کۆپیەکی دەنگی بە AI وەرگریت و ئەو text ەی خۆتە و ڕاپۆرتەی خۆتەتە بە دەنگی ئەم کەسە بڕواتەوە بێ وجودی هەبێ لە ناو ئۆفیسەکەتە. ئەمە خزمەتگوزاریەکی زۆر مهمە بەڵام بەداخەوە هاتووە ینی بە دەنگی ئەو کەسێک کە ئەو ڕقی لێیەتی هاتووە کۆمەڵی وشەی ڕیز کردووە یا هەڕەشەی پێ کردووە. کۆمەڵێ نامەی هەڕەشە و ئەمانەی پێ تۆمار کردو و ئەچێ بەدڵی خۆی سکاڵای لەسەرەکە. بەڵام ئەمانە هەمووی دواجار ئامێرمان هەیە چۆنەڵی AI detector مان هەیە کە کەشفێکە کە ئەم دەنگە چەنە بە ڕێژەی لە چەنە AI ە و بە ڕێژەی چەنە لە حەقیقیە. خۆشبەختانە ئەو سیستمانەش هەیە کە کەشفێکات. بەس وەکو ئەوەی کە خەڵکە عامەکە ئێمە قسەی بۆ ئەکەین و خەڵکە عامەکە شتەکە ئەبینێت ئەکرێ هەموو کەسێ نازانێت کە ئەمە AI ە. تۆزە دەنگەکەش قورسە ئەناسرێتەوە چونکە ئێستا گۆرانیشتیشی پێچاکەن هونەرمەندە مردووەکان دەنگیان زیندوو کراوتەوە تۆزە قورسە ناسینەوەی ئەویان. وەکو ئەو تەبەقەی کە لەو بوارەیە ئیشکا یا بەرگوێی کەوتبێ زیرەکی دەستکرد ئەزانێ ئەڵێ ئەمە احتیمالە وەکو احتیمال یەگە 100% نیزانە ڕەنگە زیرەکی دەستکرد دروستی کردبێ بەڵام زۆرینەی کۆمەڵگا درک بەم شتانە ناکەن بەڕاستی ڤیدیۆیەکت بڵاوە بێتەوە ڕسمێکت بڵاو بێتەوە AI تۆ تا بەیانی بۆ کەسێکی باسکە بڵێ من زیرەکی دەستکردە ئەسڵەن ئەو هەر نازانێت زیرەکی دەستکرد چییە تا تێبگات لەوەی کە ماوەیەک نازم چەند ساڵە لەمەوە باوی بوو کە ڕسمی بڵاوم فۆتۆشۆپە تقریبا فۆتۆشۆپ هەموومان پێی ئاشنا بووین ئەمە فۆتۆشۆپ بەرنمەیەکە دەستکاری وێناکە و ئەتوانی سەری ئەم لێکەیتەوە قژی ئەم وا لێ بکەی دەموچاوی ئەوا لێ بکەی وەڵحاڵ مەفهومێک لای خەڵک بڵاو بۆ تێگەیشتنێک بەڵام زیرەکی دەستکردەکە جارێ زۆر زووە بۆ مەرحەلە ئەکرێ بڵێین ساڵێ دوان سیانی تر چواری تر زۆر باشترە بێ لە ئێستا کۆمەڵگەکەمان تێڕوانینێکی باشتر و کراوەتری بێ بۆی AI بەڵام وەکو کێشە گەورەکان لە ئێستا بابەتی دەنگ بابەتی وێنە و ڤیدۆکان ینی زۆر زۆر بەربڵاوە case ە بۆ ینی یەکێک لەو case انی کە زۆر ناخۆش بوو ئەتوانم بڵێم کەسێک بوو تەمەنی هەژدە بۆ 19 ساڵێک بوو وتی ad ێکم بۆ هاو لە تیکتۆکەوە بۆرم نەگرت جارێ دوان cancel ی کردەوە ی ناردەوە request ەکە cancel ی کردەوە ی ناردەوە وتی وەرم گرت وەڵحاڵ کەوتمە قسە و لەگەڵەوانە تی ڕسمی کوڕێکی دانابوو پرۆفایلەکەی لە bio ژە نێشتی نووسی بوو text وەمانە کەوتینە مناقەشەوەمانە وای لێکردم چەند شەوێ بەیەکەوە قسە بکەین okay وتی داوای سناپ و ئەمەی لێکردم وتی با بچینە سناپ حەزم لە تیکتۆک نییە وتی چوینە سناپچات کۆمەڵی قسەمان کردو ئەمانە بە جۆرێک لە جۆرەکان یەک دوو وێنەی بۆ ناردم وتم ئەم وێنانەی من چی ئەکا لای تۆ من نەوێنم بۆ نردووی نە هیچ دیمەنێکیشم بۆ نردووی بەس ئەوەنە ئەم کەسە لە تیکتۆک لە پرۆفایلەکەی ڕسمی خۆی دانابوو ئەو کەسی کە کەوتبوو مناقەشە و بردبووی بۆ سناپچات وێنەی پرۆفایلەکەی بردبوو بە AI دەستکاری کردبوو بۆ ئەو کەسەشی خۆی نردبوو تبووی فلان و فلان و شت نەکەیت ئێستا ئەوم بە قسانەکەی منەچم account بەدانێم وەڵم ئەمە فلان کەسە دەستی یاوتەم ئیشانە و پەیوەندی پێوە وتی حەزەرم لێ کرد یەکسەر خەتم کوژان و هاتمە دەرەوە بەس وتی دوای یەک دوو ساعت کە خەتم کردەوە چوومەوە سەر سناپچاتەکە پسێرەکەم account ی بەناوە کردوومەتەوە و ڤیدیۆی لەسەر دروست کردووم و وێنەی لەسەر دروست کردووم و وتی هەر تووشی شۆک بووم. وتی یانی لە ماوەی ئەو سەعاتەیە کە ئەو وێنەی منی دروست کردبوو لە تیکتۆک وتی 10000 کەس بینی بووی ینی کردبووی بە ڤیدیۆ. وتی ئەگەر شت ینی هەر بالفعل تۆ ئەگەر شتێک بتەوێت بڵاو نەبێتەوە بڵاوە بێتەوە. ڕاستە. نەکەوێتە بەر یان وتی ڕێژەیەکی زۆری ئەوانی کە بینیبوویان خزم و کەسی خۆم بوون پەیوەندیان پێوە کردم. وتی دێ ئەم سەر ئەو سەر هانام هێنا بۆ یاسا بۆ قانون بۆ هێزە ئەمنیەکان وتی هەرچۆنە بێ account ەکەمان پێداخست و. تۆزێ شتەکە کپ کرایەوە. ئەمە وتی بەبێ ئەوەی من هیچ شتێک ڕسمێکی بۆ بنێرم هیچ ڤیدیۆیەکی بۆ بنێرم ئەم کەسە جاران ئەم بیستومانە ئەڵێ کەسەکە ها بە قسەی خۆش ڕسمێکی بۆ ناردەوە ڕاستە. ڤیدیۆیەکی بۆ ناردەوە دواتر هەڕەشەی پێکردوەوە ئێ بەڵام ئەم یانی دوور بووە لەو بابەتەش بەڵام هەر ڕسمێکی پرۆفایلی وای لێ هاتووە بەداخەوە ئەمە نامانەوێت خەڵک بترسێنین بەڵام ئەمانەوێ کۆمەڵگەکەمان وا تێبگەێنین ئەگەر سبەی ڕۆژ وێنەیەک ڤیدۆیەک دەنگێک بڵاو بۆ با ئێمە خۆش باوەڕ نەبین یعنی یەکسەر بڕیار نین کە ئەم کەسە ئەم کێشەی کردووە ئەم قەم قەزیەی بەسەر هاتووە پێشترە بێ گوێمان لەوە بێ کە ڕوونکردنەوەیەکە بێ لەسەر ئەم بابەتە ئایامە زیرەکی دەستکردە ئایامە فۆتۆشۆپە ئایامە حەقیقیە کەواتە بێ من بە جدیە پێویستمان بۆ هۆشیاریەیە هەر شتێکمان بینی قەرار نین ئەوەی ئەنی بەداخەوە ئێستا بە تایبەت لەو جیلەی کە لە پێش ئێمەوە هەن تۆزێک خۆشباوەڕیەک هەیە ها وێنەیەکە بینە بە تایبەت هەواڵەکان کە زۆر جار لەم page ی سێبەرۆمانەوەی بینەڵە بەیانی موچە دابەشەکرێت یەکسەر باوەڕەکەم زۆر خۆشیانی ئەڵێ و بەیانی موچەش دێ و ئیشەڵا دابەشەکرێت بەڵام کە سێرەکی بەیانیەک دە بەیانیە ڕوات و 20 بەیانیە ڕوا موچەشی دابەش نەکرا بۆ لەبەرەوەی ئەمە دڵیان پاکە یەکسەر باوەڕەکەن بەو شتەوازان خەڵکیش ئەو ئەوی کە بڵاو کردەوە نە دڵی پاکەوە نە ویژدانی ئاسوودێ نا بەداخەوە بێ ئیترەمێ لەم سەردەمەیە خۆشباوەڕ نەبین بە شتەکان هەر دیمەنێکمان بینی جارانە ماونە بێ دوو جار بیر بکەینەوە بێ چوار جار و پێنج جار و شەش جار بیر بکەینەوە بەڕاستی ناکرێ یەکسەر ڤیدیۆیەکمان بینی مە قەرابین تەواو ئەم کەسە ئەوەی کردووە و پێویستە محاسبەی بکری پێویستە لێپرسینەوەی بکرێت. باشە کاک سەربەز لە ڕووی یاساوە چۆن مامەڵە لەگەڵ ئەو تاوانبارانە ئەکرێت کە ڤیدیۆ دروست دەکەن یا تۆماری دەنگی بۆ هەڕەشە بەکارێنن بۆ تەشهیر کردن؟ ڕەنگە ئەوە لە ڕووە قانونیەکەوە کەسێک کە لە چوارچێوەی یاسا بێ یا قانون بێ لە دادگا بێ باشتر بتوانێ وێنەی بکا بەڵام هەمیشە ئەو کەیسانەی کە ڕوومان تێیەکە یان هانا بۆ ئێمایانن یا وەکو ڕاوێژێک پەیوەندیمان پێوە ئەکرێ هەمیشە ئێمە یەکسەر بەدیلی قانونیان نێینێ چونکە هیچ شتێک وەکو قانون ناتوانێت بەڕاستی مافی خۆتت بۆ بگەڕێنێتەوە باشە دواجاریش ئەمانە لە دادگا بۆ نمونە ئەتوانێت ئاراستەی هێزە ئەمنیەکانی کە ئەگەر ئەم کەسە زیاد ڕۆیشت یان شوێن و مەکانی ئاشکرا بوو بتوانن ڕاپێچی مەحکەمەی کەن بۆیە من هەمیشە ئەڵێم ئەو کەسی کە تووشی حاڵەتێکی وا بێ با پەنا بەرێتە بەر دادگا چونکە دواجار دادگا ئەتوانێ و مافی کەیەتی بۆی بگەڕێنێتەوە. ڕاستە باشە کاک سەربەست بەرپرسیارێتی وەڵامە هەڵەکانی زیرەکی دەستکرد لە ئەستۆی بەکارهێنەرە یان بەرهەمهێن؟ شتەکە دوو لایەنێ دوو لایەنەیە چۆنە لایەن یەکەم بە پلە یەکەم بەرپرسە تۆ AI یەکی وات دروست کردووە یان AI یەکی وات بەرهەم هێناوە کە ئەخیتت بەردەم بەکارهێنەر تۆ کۆمەڵە داتای هەڵەی تێیەکەی یان ڕێگەی پێی لەسەرت کۆمەڵە داتای هەڵە خۆی فێرکە ئەمە کارەساتە و کارەساتیشی لەکەوێتەوە ئەوەشی کە من وەکو بەکارهێنەر دێم بەکاری هێنم سوودی لێوەرەگرم ئەوەی درکی پێ بکەم کە ئەو نەتیجەی AI ەکە یاتەوە بە من ئەو زانیاری یاتەوە بە من من ئەگەر درکی پێ بکەم هەڵەیە ناکرێ بەکاری بێنم بزانم ساختەیە ناکرێ بەکاری بێنم ئەگەر بەکارم هێنا بەرپرسیارەکەت دووبارەکەیتەوە سەر من چونکە من پێم زانی و تاوانە بەڕاستی من کازانم ئەو معلوماتە هەڵەیە بۆ بچم بیفرۆشمەوە بە خەڵک بۆ بچم دەرخواردی خەڵکی بم بەڵام ئەگەر شتێکیش لە نەزانی بێت تۆ نەتزانی بێ دووبارە تۆ بێت چێکی ئەم معلوماتە بکەیتەوە هەموو AI ەکان بە تێبینی نووسیویانە تکایە هەر نەتیجەیەک هەر وەڵامێکت لە ئێمە وەرگرت دووبارە چێکی کەرەوە. AI ەکان قابیلی هەڵەن ئەمە دروشمی ئەوانە ئەڵێن هەموو زیرەکی دەستکردەکان قابیلی هەڵەن کەواتە کە ئەو ئەو دەستەواژەیەت پێ بڵێ بۆ من بە ڕێژەی 100% مسۆگەر بم لەوەی کە زیرەکیەکی دەستکرد ئیترە بێ پشتی پێ بەسم و تەواو من هەموو نان و ئاوی من ببێ بەمە نا هەڵەی کرد پێم زانی لەو مەرحەلەیە وەستێنم ئەگەر پێشم نەزانی هەوڵێم کە ئەم زانیاریە چێکی کەمەوە دڵنیا بە لە چێک بوونەوە بۆ دەرەکەوێت کە وەکو فلتەرێک ئەمە ڕاستە یان هەڵەیە. جا لەم مودەشا دوو کەس کە ویستبیان سەفەر کەن بۆ وڵاتێکی دیکە زانیاریان لە AI وەرگرتبوو وتبووی پێویستتان بە فیزە نییە هەر تەنها تکتی فڕۆکە ببڕن و بڕۆن کە ڕۆشتبوونە مەتار سەرەکەن فیزەیان ئەوێت جا زۆر لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کرایەوە زۆری قسە لەسەر کرا. ئەوە خراپە بەڕاستی یانی هیچی وەکو سەفەر نییە یانی تۆ هەموو خۆ ئامادەکردن و مەسرەف و. ئەگریا کچەکە تخوا زۆر ئەگریان دوو هاوسەر بوون. بەس قورسە یانی تۆ پشت بە AI ەک بەسی بۆ تەنها بۆ لایەنی ڤیزە قورسە ئەکرێ وەکو هوتێل ومانە پێشنیارت بۆ بکە بڵێم هوتێل تۆ کە گەشتی تا وڵاتە بڵێم هوتێلە هەرزانترینە سێرەکە بۆ منە داتاکەی. چوار مانگ لەمەوبەر و ڕەنگە ئەو کاتە discount ی کردبێ هۆتێلەکە بڵێ بە 20 دلار شەوی ئێستا تۆ بچیتەوە وەکو چاوەڕوان نەکراو بڵێ 60 دلار ئەمە اعتیادیە تۆ گەیشتووە ئەتوانی هوتێلەکە بگۆڕی. بەس وەکو ئەوەی تۆ لە فڕۆکەخانە نەیەڵن سەفەرکەی بەس لەبەرەوەی AI ەکە نەی تۆ ڤیزەی تیا ئەوە تۆزە قورسە بە جدی پێویستی بە چەک بوو. ڕاستە باشە کاک سەربەست تۆ بڵێی زیرەکی دەستکرد بگاتە ئاستێک کە هەست و سۆزیان هەبێ ئەوانیش؟ بۆ لایەنی هەست و سۆز و دڵ و ئەم بابەتانە ئێستا ئێستا AI ەکان توانیان توانای ئەوەیان هەیە کە شعرمان بۆ دروستکەن شعرت بۆ دروستەکەن هەر هەستەکەی یعنی ئەمە مرۆڤێک نووسیوێتی کە خۆی لە ناو عشقا و لە ناو خۆشە یان بابەتی خۆشەویستی نیشتیمان بێ ئەڵێ ئەمە ڕەنگە چەند ساڵ خەباتی کردبێت و چەنەها داستانی بینی بێ و چەنەها شەڕی کردبێ ینی بۆ دێ لەسەر ئەساسی ئەوەی کە من ئەو prompt ەی ئێمە یان ئەو دەستەواژە ئەو نووسینەی ئێمە کە AI ەکە لێم تێبگە هێشتا نەگەیشتەوە مەرحەلەی کە هەست و سۆزی هەبێ بەڵام ئەتوانێ لەسەر ئەساسی ئەو هەست و سۆزەی کە من بۆی دەرئەبڕم بە نووسین ئەویش هەست و سۆزەکەم باتەوە واتا توانێ لێم وەرگرێ و ئەشتوانێ پێم باتەوە بەڵام توانای ئەوەی نییە کە لە نەبوونیە هەست و سۆزەکەت بۆ دروستکە بە تەسەوری من قورسە ئەگەر باسی وە بکەین AI ەک تۆ لە خۆی و خۆشەویستی بۆ تۆ دەرببڕێ تۆزێ ئەمە نامەنتقیە بۆ چونکە کۆمەڵێک شت هەیە لە نەبوونەوە نایەتە بوون ئللا بێ وەسیلەیەکت هەبێ چۆن کار و کاردانەوەکەمان هەیە تا من هەستەکە بۆ AI ەکە دەرنەبڕم AI ەکە هەستەکەی من کۆپی ناکە بماتەوە لە output لە نەتیجەیا بە منی باتەوە بۆیە وەکو داهاتوو تەسەوری ئەوە ناکەم لە نەبوونەوە بهێنێتە بوون. باشە کاک سەربەست کاتێک کە کەسێک توێژینەوەیەک ئەکات یاخود کارێک ئەکات لە بوارەکەی خۆیا پشت دەبەستێ بە کتێب یان گۆڤارەکان یان ڕۆژنامانەی کە بواری زانیاریان تێدایە لەگەڵ کەسێک کە هەموو ئیش و کارەکانی بە AI ئەکات چالاکی مێشکیان جیاوازی هەیە؟ بێگومان ئەمە واقیعە و زانستیش یانی ئاشکرای کردووە. ئەو کەسەی کە تەنها پشت بە بابەتی کتێب و زانست و ڕۆژنامە و گۆڤارە زانستیەکان ئەبەستێ ئەو خۆیەتی پەڕە بە پەڕە کتێب بە کتێب ئەگەڕێت بۆ دەستکەوتنی دێڕێک بۆ دەستکەوتنی سەرچاوەیە کە لە نووسینەکەی خۆیان لە توێژینەوەکەی خۆیان بەکاری بێن بە دڵنیاییەوە ئەم کەسە کەسێکی زۆر زۆر چالاکە بە تایبەتی مێشکی زۆر زۆر چالاکە لەبەرەوەی ئەمەنی سەرچاوە گەڕاندووە فەرقیە بەڵام ئەتوانین بڵین ئەمە ئاستی چالاکی زۆر باشترە لە کەسێک کە تەنها تەنها پشت بە زیرەکی دەستکرد دەپرسێ بۆ لەبەرەوەی من بێم ئەگەر دێڕێک یا پەڕەیەکم بوێ لە کتێبێکی سەد پەڕەیە لانی کەم چەند پەڕێک پێش خۆی چەند پەڕێک دوای خۆی ئەخوێنمەوە چونکە مەوزوعەکە بزانم پەیوەندیدارە بەم title ەی کە من ئەمەوێ بەم ناونیشانی کە من ئەمەوێ بەڵام لە زیرەکی دەستکردا نا تۆ بەس ناوی کتێبەکەی بەرێ بڵێ بەس ئەم paragraph ەم بەرێ ئەم مەقتەعەم بەرێ ئەم بەشەم بەرێ ئێ لە بری ئەوەی کە تۆ پێش و پاشەکەی بخوێنیتەوە AI ەکە ڕێگە مەقتەعەت بۆ هێنێ ئەو دێڕەت بۆ هێنێ ئەو دوو دێڕەت بۆ هێنێ ئەمە جۆرێکە لەوەی کە تۆ بەشی چالاکی بەشێکی زۆری چالاکیەکە لە دەستێی لە بری ئەوەی تۆ بێ page ی پێش خۆی و page ی دوای خۆی بخوێنیتەوە AI ەکە یەکسەر بە حازری ئەڵێ فەرموو پێشکەشەیەکە کەواتە بە دڵنیایەوە فەرقی هەیە کەسێک مەیدانیان بە دوای بابەتەکەیا بجوڵێ یان لە ڕێگەی AI ەوە بەڵام بیرمان نەچێ ئەوە کەسێک کە بە مەدانی ئیشەکی گرۆک چەنی کات بڕ لێ ڕۆیوە وانە چونکە ڕەنگە تۆ کتێبێک ئەگەر سە پەڕە بێت دەشی خوێندبێتەوە ئەگەر لە یەکی دوو دەقەش یاوێتە 20 دقاکە ئێوەرە بای AI ەکە بە سێ دەقە چوار دەقە تۆ بڵێ پێنج دەقە نەتیجە دەیاتێ ئاین لە ڕووی کاتەوە بە کاتێکی زۆریشمان بۆ گەڕێنێتەوە. باشە کاک سەربەست با وەک دوایین پرسیارمان پێمان بڵێیت کۆمەڵگا چی بکات تا سوودمەند بێت لە زیرەکی دەستکرد؟ من هەمیشە ئەو لەو بابەتانی کە گفتوگۆمان کردووە یان چاوپێکەوتنمە بووە هەمیشە هانی ئەوەیەم کە خەڵک زیرەکی دەستکرد بەکاربێنێ بەڵام بەپێی قەبارەی خۆت بەپێی پێویستی خۆت. ئەگەر بەڕێزت ڕۆژنامەنووسی وەرە لە چوارچێوەی ڕۆژنامەنووسیا بەکاری بێنی بە جدی ئیسفادەی لێ ئەکەی ئەگەر کامێرەمانی وەرە لە چوارچێوەی کامێرەمان بەس پێی بڵێ ینی گۆشەکانی record کردن تۆمارکردی یان هەنە بیرۆکەی داهێنەرانە هەیە لە کاتی تەسویرا بەکاربێنی یان لە بابەتی پزیشکیە لە بابەتی وەرزشکردنە لە بابەتی لەش جوانیە ینی بەپێی ئیش و ئەو بەرپرسیارەتی کە تۆ هەتا ئەتوانی زیاتر نەڕووی لەو چوارچێوەیە ئیسفادەی لێ بکەی بۆیە من هانی هەموو کەسێک ئەیەم AI بەکار بێنێ و لێی نەترسێت زیرەکی دەستکرد بۆ هەمووانە قورس نییە. بەڵام تەنها پێویستی بەوەیە کە بە زمانێکی وەکو AI ەکە تۆ تەعامولی لەگەڵ کەی بۆ ئەوەی بە کەمترین کات نەتیجەت باتێ. بۆیە گرنگە ئێمە AI هاتۆتە ناومان بۆی بمێنێتەوە نەهاتۆ بۆی کە دابنیشێ وەکو میوانێک ڕۆژێ دوو ڕۆژ ساڵێ دوو ساڵ و خواحافیز بڕوا وەکو ئەو شتانەی تر کە لە ڕابردووە هەبوو. AI بوو بە داهاتوو هەموو وڵاتەکان دەستیان کردووە بە ئامادەکاری لە مەنهەجی پۆلی یەکی سەرەتاییانە دایان ناوە ئەگەر بە چەند سەعاتێکیش بێ لە ساڵەکەیا بیخوێنن تەنها وەکو بیرکردنەوەیەک بزانن کە شتێکی وا هەیە تەکنەلۆژیایەکی وا هەیە کەواتە AI داهاتووە پێشنیارە بۆ هەموو کەسێکەکەم بەکاری بێنێ شتی لەسەر بخوێنێتەوە جارە شتی لەسەر بخوێننەوە بخوێنینەوە گوێ بگرین دواجار ئەوە خۆتی کە ئەچیتە عەمەلی ئەو شتەی پێویستت پێیەتی ئەتوانی بە بە زیاشەوە بەدەستی بێنیت. باشە دەست خۆش بێ کاک سەربەست زۆر سپاس بۆ ئەو کاتە جوان و بەنرخەی بەخشیت بە ئێمە. زۆر سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. هەر سەلامەت بی ان شاء اللە. زۆر سپاس. ئەزیزان و خۆشەویستانی ئێمە هاتینە کۆتایی ئەم ئەڵقەی سپەی کاستمان هیوادارم سوودێکی بۆ ئێوەش هەبووبێت تا سپەی کاستێکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد بن.